چارەسەری خۆت بکە بە کەڵەشاخ. بینەرانی بەڕێز، لەم کورتە ڤیدیۆیەدا باسی کاریگەری و سوودەکانی ئەنجامدانی کەڵەشاخ دەکەین بۆ تەندروستی منداڵان. چارەسەری بە کەڵەشاخ بۆ هەموو تەمەنێک دەکرێت بێ جیاوازی، بەڵام دەبێت بە پێی ڕێنمایی پزیشکی و تەندروستی زانستی کەڵەشاخ بێت کە پزیشکان و پسپۆڕان و شارەزایانی بواری کەڵەشاخ باسییان لێوە کردووە. کاریگەری و سوودەکانی کەڵەشاخ بۆ جەستە و تەندروستی مرۆڤ چییە؟ کەڵەشاخ بە سوودە بۆ هەڵمژینی ژارەکان و کاریگەری دەرمانەکان لە جەستەدا کە لە نێوان پێست و ماسوولکەکان و شوێنەکانی تری جەستەدا حەوزی خوێن پێک دەهێن و لە ژێر پێستەوە دەنیشن. بە ئەنجامدانی کەڵەشاخگرتن لاشە پاک دەبێتەوە لە مادە ژاهراویەکان. کەڵەشاخ بەرگری لەش بەهێز دەکات، هەروەها ورژاندنی خولانەوە، چالاکردنی خانەکانی مێشک، جوولە، قسەکردن، بیستن، تێگەیشتن، بیرگە بۆ گەشەی منداڵ زۆر بە سوود و کاریگەرە، چونکە خانەکانی مێشکی منداڵان ئەگەر چالاک بوو گەشەکردنی زیاد دەکات، بۆ درێژبوونی باڵای منداڵان بە سوودە. کەڵەشاخ ئازار لە جەستە کەم دەکاتەوە و نایهێڵێت، هەروەها ئەبێتە هۆی بەرزکردنەوەی ئاستی کۆرتیزۆنی سروشتی لە جەستەدا. کەڵەشاخ چارەسەر و بەسوودە بۆ بەرزەفشار لە دەمارەکان و کەمکردنەوەی ڕێژەی خوێنی پۆلی کاربۆنات، میزکردنێکی بێویستی یا میز بە خۆداکردن، میز چرکە لە منداڵاندا کە تەمەنیان لە نێوان 5 بۆ 7 ساڵیدایە. کەڵەشاخ چارەسەرە بۆ هەندێک نەخۆشی باو لە نێوان منداڵاندا، وەک نەخۆشی ئاترۆفیخانەکانی مێشک، ئۆتیزم، شەلەل. کەڵەشاخ زۆر بەسوودە بۆ منداڵانی ئۆتیزم، یارمەتی زیادکردنی هۆشیاری و سەرنج و چڕبوونەوە دەدات و تەرکی زیاد دەکات. کەڵەشاخ یارمەتی لابردنی دەمارگیری و بەرزەفشاری دەرونی و تووڕەی و هەڵچوون دەدات و لایەنی دەرونی منداڵەکە هاوسەنگ دەکاتەوە. کەڵەشاخ توانای قسەکردن زیاد دەکات، بە تایبەتی بۆ ئەو منداڵانەی توانای قسەکردنیان کەمە و زۆر بەکەمی قسە دەکەن یا درەنگتر دێنە قسەکردن. خۆشەویستان، لە کۆتاییدا تێبینیەکی گرنگەیە باسی لێوە دەکەین. باشترین کوتان بۆ منداڵەکانتان ئەنجامدانی کەڵەشاخگرتنە. کەڵەشاخ بۆ منداڵان دەکرێت لە سەروی 6 مانگ، ئەگەر نەخۆشیش نەبێت بۆ گەشە و بەرگری لەشی منداڵەکە زۆر بەسوودە، بەڵام لە حاڵەتی زەرور و پێویستدا ئەگەر نەخۆش بێت لە خوار تەمەنی 6 مانگیش بێت ئەکرێت و ئاسایی و تەندروستە. بۆیە منداڵەکانتان بپارێزن با تەندروست و دووربن لە نەخۆشی. باشترین چارەسەری کەڵەشاخگرتنە بۆ خۆپاراستن لە نەخۆشیەکان. بە هیوایی سوود بینین. ڕێز و سوپاسی براتان کرێکا ڕوستایی قبول بفەرمونون.